بريطانيا ئێستا لە عێراق تۆ بازرگانیت ئۆنلاین شۆپینگ ئەکەیت بۆ کریانانت کاڵا دەنێریت بۆ عێراق و کوردستان کاڵایەکی زۆرت هەیە بۆ پۆستکردن بەیەک جار هیچ بیرکردنەوەی ناوێ بێ دوودڵی پەیوەندی بکە و سود لە خزمەتگوزارەکانمان وەربگرە ئێمە لە برایان پۆست باشترین خزمەتگوزاری گواستنەوەت پێشکەش دەکەین لە بریتانیا بۆ سەرتاسەری کوردستان و عێراق بریکارەکانمان لەسەر جەم شار و شارۆچکەکانی بریتانیا ئامادەن بۆ وەرگرتنی کاڵاکانتان کاروباری گواستنەوەی کاڵاکانت لە بریتانیا بە برایان پۆست بسپێرە و هەموو هەفتەیەک کاڵاکانت بەڕێ دەکرێت بۆ لای ئازیزانت لە کوردستان و عێراق ناردنی کاڵاکانت لە سەرتاسەری عێراق بۆ سەرجەم وڵاتانی ئەوروپا و بریتانیا باوبەشی لەگەڵ کۆمپانیای کینگز راوت ژمارەی تەلەفۆنی ئۆفیسی بریتانیا ژمارەی تەلەفۆنی ئۆفیسی عێراق ئیمەیل